ئەوانەی فتوایان ناوە بانگ بە جیهاز دروستە، فتواکەیان غەڵەتە. بە هیچ شێوەیە بە جیهاز بانگ دروست نییە، چونکە عیبادەت بە جیهاز دروستە؟ ماوەیەکە نوێژەکەشتان بۆ کەن بە ئەلیکترۆنی، وەکو بە تەماشن خوتبە بکەن بە ئەلیکترۆنی. طبعا لە ئیسرائیل خوتبە کراوە بە ئەلیکترۆنی، ئەزان چۆن کراوە؟ حکومەتی ئیسرائیلی مفتێکی خۆی داناوە لە شارێکە، بە پەخشی ڕاستەوخۆی گوازێتەوە بۆ هەموو مزگەوتەکان و خەڵکەش لەوێ دانیشە گوێی لێگرێ. دین لە جوولەکە وەرەگرن. وا نەزانن ئیسرائیل مزگەوتی تیا نییە، تیایە. مزگەوتی چاکی تیا زۆری تیا. وا نەزانن پەرلەمانی ئیسرائیل موسڵمانی تیا نییە، تیایەتی. هەمووی هەیە لەوێش. بۆ مەعلوماتتان. جا بەس چ دینێکی تیا، چ ئیسلامێکی تیا، ئەوەی خۆی ئەوێ. وە لەوێشەوە ئەیەوێ ئیسلام وا لێکا هی هەموو عالەم ئەوە بێ کە خۆی ئەیەوێ. چونکە خۆی ئەزانێ هەتا ئەو ئیسلامە نەبێ کە خۆی ئەیەوێ ئیسراحەت ناکا. جا بۆیە ئەمانە کە ئەیبینن ئەم خطواتانە هەمووی تەقلیدی ئەوانە. حەزەکەم بژنان یەکەم دەوڵەت بانگی بە ئەلیکترۆنی کردووە ئیسرائیل بووە. بۆ مەعلوماتتان. یەکەم دەوڵەت بانگی بە ئەلیکترۆنی کردووە ئیسرائیل بوو. دواتر هێنرا برا بۆ هەندێ دەوڵەتی وەکو میسر و ئەزهەر تەبەنی کرد و هەندێ دەوڵەتی تر. ئەوە شتێک نییە دین بێ بانگ بە ئەلیکترۆنی کرێ. یەعنی چی؟ خۆ سەعات نییە تەوقیتی کەین. شتی وا کوا هەیە لە دینە؟ بانگی مۆبایل و بانگی جیهاز و چی و ئەم بابەتانە. ئێ باشە دەی ئەوە عیبادەتە و پەک خستنەوە هێشت کە هەمووی کرد بە ئەلیکترۆنی. بانگبێژێ ئیلغا کردەوە. کێ جورئەتی ئەوە ئەکا کەسێک رسول اللە دایناوە ئیلغای کاتەوە؟ نەوهێشت. خۆ جیازەکان چی بۆ نانووسێ، بۆ بانگبێژەکان نووسێ. وەڵا وەکو بڵێی فەرموودەکە وتویەتی جیازەکان گەردنیان لە هەموو کەسێ بەرزترە ڕۆژی قیامەت. وا نییە. جاری وا هەیە بانگ یەکێکە بۆ هێنن لە ناو جیازات مرتد بووە، فڕی بە ئیسلامەوە نەبووە، تۆ ئەوەر دانیشە ئەو جیهاز بێ و کابرا خۆشی مرتد بوو، قەبری پەرستووە، جەهمی بووە، هەرچی بوو دەبێ گوێی لێگری. جا خۆش ئەوەیە زۆربەی مزگەوتی قەبر پەرستەکانیش ئەوان یەکسەر ڕازی بوون بەوەی بکرێ بە ئەلکترۆنی، کە کراوە بە ئەلکترۆنیش بانگی وەهابیەکی لەسەرە، بە عەقیدەی خۆیان دروست نییە گوێ لێگرن و جوابی بەنەوە، کە بانگی وەهابیەکی لەسەرە، وەهابی لای ئەوان کافرن، هین دروست نییە نوێژ و شتی تەواو. ئیتر چی بەمانە ئەڵێی؟ وەڵاهی مەخلوقی وا ژی لەم سەر زەویا و بەناو موسڵمانی وا هاتوچۆی مزگەوتەکە، یانی هەر خۆ سەری لێ دەرناکەی، هەموو گیانی تەناقوزە، هەموو گیانی دژ بەیەکە، نازانی چی بۆ ڕاست کەیتەوە، چی فێر کەی، چی پێ بڵێی. جا بۆیە بەڕاستی ئەو بابەتە بڕێنراوەتەوە. خاڵێکی تر لێرە کە گرنگە، هیچ زیادەیە ناخرێتە سەر بانگ، لێشی کەم ناکرێتەوە. ئەوەیە کە عەبدوڵای کوڕی زەیدی ئەنساری دیویەتی و رسول اللە صلی اللە علیە وسلم پێی ڕازی بوو، ئەوە بانگە. بۆیە الفاظ الاذان توقیفیە، عولەما وا ئەفەرموون وشەکانی ناو بانگ تەوقیفیە، نە کەم ئەکرێتەوە نە زیاد ئەکرێت. ئیتر لە دوای بانگ هەیە بە ئارەزووی خۆی الصلاة والسلام دەست پێکە، هەیە بە ئارەزووی خۆی ناوە خوێنێتەوە، لیستێ خوێنێتەوە، دوای لاکرێ ئەڵێ الفاتحە. ئەمانە هیچی دروست نییە. وە بۆ مەعلوماتتان ئەو بانگەیە و زیایی لەگەڵە بانگەکەش بەتاڵ ئەکاتەوە هیچ ئەجرێکی دەست ناکەوێ ئەو شەخسەی ئەو بانگایە وە دروستیش نیە جوابی ئەو بانگە بەیتەوە هەر وەکو ئەوەی دروستیش نیە جوابی بانگی کافر بەیتەوە مورتەدێک لە مزگەوتێکا بانگە دروست نیە جوابی بەیتەوە. باشە موسەیلەمە وەکو لە ڕیوایەت و ئاثارەکانا هاتووە بانگی ئەدا پێنج فەرزە لە یەمامە. سەحابە موحاسەرەی یەمامەیان کردبوو، جوابی بانگی بانگوێژەکانی ئەوانیان نادایەوە، بە مورتەدیان ئەزانی. بۆیە جوابی بانگی مورتەد و کافر نادرێتەوە. کە ئێستا باسی جوابدانەوەی بانگ و جوابی بانگی موبتەدیعیش نادرێتەوە. بۆ؟ من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. ئەو خۆی بانگەکەی ڕەتە، چونکە ئیبداعی تیا کردووە، ڕەتە وەرناگیرێ. جوابدانەوەکەی تۆ چۆن وەرەگیرێ؟ هیچ وەرناگیرێ. ئەمە دینە وەکو خۆی نەڕوا هیچ شتێکی لێ قبوڵ ناکرێ و وەرناگیرێ، ئەمە قسەی من و ئەم و ئەو نییە. جا بۆیە بەڕاستی مەڵێ سەلەوات تەقەی چێکە باشە، چی نوێژ باش نییە؟ ها؟ ئێمە نوێژی عەسرمان کرد چاک نییە ئەو نوێژە؟ لەوە باشتر هەیە؟ نییە. دەی وەرە با بیکەین بە پێنج رکات، هەموومان کافرە بین یان نا؟ خۆ نوێژە باشە وایە؟ نوێژە چاکە بەس با بیکەین بە پێنج رکات، هەر کافریش ئەبین نەک لێمان وەرناگیرێ. جا بۆیە بۆ نییە لە خۆتەوە دەستکاری ئەم بابەتانە بکەی، با ئەمەشی لەسەر بێ فڵانە شێخ و فڵانە عالم و فڵانە مەلا وتێتی و چاکە و قەیچێکە و با ئەوەشی لێ لابەرین قەیچێکە و زروفەکە گۆڕا. نییە ئەو شتان لە دین، ئەو شتان نییە لە دینە. دین وەکو خۆی پەیڕەو ئەکرێ. تەماشا بکە عەبدوڵای کوڕی یەزید بانکە ئەگەڕێتەوە بۆ رسول الله، رسول الله صلی الله علیه و سلم خۆشی زیایی سەر ناخا، تەواو فەرمی بڕۆ ڕێگەوە فێری بینارکە و بێ. ئێستا تۆ بۆ زیایی سەرەخەی؟ ئەم زیایە لە کوێوە هاتووە؟ فاتیمیەکان، عوبەیدیەکان، لە دوای هەموو بانگێ جوێنیانەدا بە ئەبوبەکر و عومەر و عوثمان، ڕەزا و ڕەحمەتی اللە یان لێ بێ و لەعنەتی اللە لە فاتیمیەکان. جوێنیانەدا بەوان و بە عامی سەحابە. ئینجا دوایی ثەنای ئەهل بەیتیان ئەکرد. سەلاحەدینی ئەیوبی کاتێک کە لە ناوی بردن، دەوڵەتەکەیانی ڕووخان و لە ناوی بردن، فەرمانی کرد بە بانگبێژەکان دوا ئەوە سەلەوات لەسەر ڕەسوڵ اللە بن و ڕەزا و ڕەحمەت بنێرن بۆ خولەفاکان لە داخی ئەوان. لە داخی ئەوانەوەی کرد باشە نەک لە داخی ئەهلی سوننە سمڕ لە داخی ئەهلی سوننە ئەکرێ دوای ماوەیەکیش نەوەکانی لایان برد بەستر کۆمەڵێک هەر خۆیان پێوە گرت هەر هێشتیانەوە هەریکەن ئیشەکەی ئەو وەکو لابردنی قسەوتنەکە بە سەحابە شتێکی باشی کردووە بەڵام وەکو هێنانی ئەم بابەتی تریان باشی نەکردووە ئیتر هەموو کەسێکی شتێکەکای پێکێ و شتێکان نایپێکێ هەر کەسێ بێ ئیتر خۆ ئیمامی گەورە هەیە نەیپێکاوە لە بابەتێکە ئیتر سەلاحەدین ئەیوبی خۆ عالمێ لە عولەما نەبووە تا بڵێ شتەکەی باش بۆ پێکاوێتی جا هەر کەسێکیش لە عولەما موافقەی کردووە بەبێ دەلیل موافقەی کردووە شتیش کە بەبێ دەلیل بوو ڕەتەکرێتەوە تەواو بە قسەی من و تۆ ئەم و ئەو نییە.